ئەوان کۆمەڵی شۆفێری خەڵکی ناوچەکان لێرە ئیشەکەن لەو تەنکەرە نەوتیانە کۆمپانیای قەیوان ئیشەکەیانی گرتووە. کێشەیەکیانە بوو لەگەڵ کۆمپانیەکە لەسەر ئەو مەبلەغە پارەیەی کە وەریەگرن. ئێمە بانگمان کردوون لەگەڵ هەردوو لا دانیشتوون کێشەکەمان بۆیان چارەسەر کردووە. سەبارەت بە وەش کێشەی سەرشیان هەبووە. کۆمەڵی کەسەیە لەسەر حسەیدیەکان سریان زیاترە ئەوان کەمترە. سەبارەت بەوەش چارەسەرمان کردووە و ئەبێ کۆمەڵێ گۆڕانکاری تیا بکەین، چونکە هەستەکان ئەڵێ هەنێک خەڵکی خەڵکی ناوچەکە نیە بە ناوچەکە دیاری کراوە. بڵێ بۆیە ئێمە دانیشتوین لەگەڵیانە و ڕێککەوتوین لەسەر ئەوە چارەسەری بکەین کێشەکەیان. شێوازی چارەسەرەکە ئەوەیە ئەوەی خەڵکی ناوچەکە نیە و لەسەر ناوچەکە حسابە بڵێ ئێمە بە مستەمسەک و بە کارتی زانیاری و بەوانە تعاملی لەگەڵ ئاکەین خەڵکی ناوچەکە نەبێت لە ئادرێت لەسەر ناوچەکە ئەوەی لەسەر ناوچەکە بێ خەڵکی دانیشتووی گوندەکە بێ بەدەر لەوانەی تر خەڵکی سنوورەکە ئەوانەی تر هەمووی ئەکرێتە یەکسەرە و وەکو یەک سەریانە بێ. کۆمپانیای قەیوان نەکراوە، ئەمە پێشووتر لەگەڵ ئیدارا بە ڕێککەوتن کراوە، پێش زەمانی دەست بەکاربوونی من کراوە. بەڵام دیارە ئێستا خەڵکەکە هەست بە کێشە ئەکەن. ئەمەش لەوە چی زۆر پەیوەندی بە ئەم قەیرانەوە هەبێ ئێستا باری ئێران و ئەوانە ئاڵێن کەم بووەتەوە، لەوە چی زیاتر پەیوەندی بەوە هەبێ ئێستا سەری هەڵداوە.